Yeah. ئای دەوای دەردم مەرزیەم، نەعزی لەسەر عەرزیەم. ئای دەوای دەردم مەرزیەم، نەعزی لەسەر عەرزیە. هەزار ماشەڵا جوانم، گوڵی هەر چەر وەرزیە. هەرچەند زاری ناز دەکا، ئەمنی لە تاو لەرزیە. دەڵێم ماوێ زانت بم، بەسیا و لوت بەرزیە. چارەی دەردی من ناکەن، هەرچی عەبوو دەرزیە. زارەک ئارەقەی لێویم، بەلێ ئەوم نەمەرزیە. زارەک ئارەقەی گەرمیم، بەلێ ئەوم نەمەرزیە. ئای لەبیر ناکەم ئەو شەوەی هاتم لە تۆ میوان بووم، قراری جێژوانمان بوو، لە مێژ بوو چاوەڕوان بووم. چەندە خۆش بوو ئەو کاتەی لەگەڵ تۆ دەست لەملام بووم، لە مێژ بوو لەگەڵ تۆدا باواتی جێژوان بووم. تاکە شەو بوو لە ژینم ئەوەندە شادومان بووم، ئەو شەوەی تا بەیانی لەگەڵ تۆ شان بەشان بووم. ئەو ڕۆژەی بەجێت هێشتم من تووشی دابڕان بووم، خوا نەزانی لەگەڵ تۆ بێوەفا و بێ پەیمان بووم. مەگەر هەر خوا بزانێ چەندەت بۆ نیگەران بووم، واز دەکەم بەزارێ بەدبەخت و ماڵ وێران بووم. شادی مامە شوانەی ئەو شۆ لە تۆ میوان بووم، ساڵ یادی مینا خانیم قەت ناڵێم پەشیمان بووم، قەت ناڵێم پەشیمان بووم. ئای سەرکوڵمەی گەش و جوانم، دەڵێی گوڵە هێرۆیە، دەڕوا بە ناز و فیزا ڕۆینەکەی لەسەر خۆیە. لەبەر ئەو زولفەی دەمرم لەسەر شانی لۆلۆیە، لەبەر سەر سینجی دەمرم نەرمە دەڵێی پەمۆیە، لەبەر جوود مەمشی دەمرم وەک نارنج و لیمۆیە، لەبەر ئەو لێوەی دەمرم سووری کردووە بە بۆیە، لەبەر ئەو بەژنەی دەمرم دەڵێی تفەنگی بڕنۆیە. چەندی لە باڵای جوانە ئەو تیشێرت و کابۆیە، ئەگەر ڕۆژێ نەیبینم بەشم شین و ڕۆڕۆیە. هەموو سبەینان دەیبینم لە ڕێگەیا تو چۆیە، ڕۆژەک بە ئەڤەلۆنی ڕۆژەک بە پڕادۆیە. قوتابیان دەخوێنێ ئەو جوانە لە زانکۆیە، ساڵیادی مینا خانیە لێرە بە شادی تۆیە. ئەمن مینام خۆش دەوێ با پێم نەڵێن درۆیە، بۆ شوانەی مام یوسفی دۆستی ئەمین مەمۆیە. ڕۆژ بەیانیم بۆ شاد بن چاوم کاکە عەبۆیە. ئەحمەد فیتنس لێرەیە و چەند هێدی و لەسەر خۆیە، چەند هێدی و لەسەر خۆیە. ئایا چەند جاری دەیبینم دێوڕا دەبرێم بە پەلە، ئاگای لە من نماوە نازانم چێ مەسەلە. هەر چاوەڕێ ژوانێکیم هەڵنەکەوی ئەو هەلا، فرمێسکم دێتە خوارێ وەک کارێز و جۆگەلە. وەختە لە تاوی ئەو کچەی ببم بە دیان و فەلا، هەرچی دەکەم نایگەمێ زۆرم کرد مەحاوەلە. وەختە خۆم ئینتیحار کەم بە ڕومانە و قومبەلە، بەدڵ عەز دەکەم بمرم بمگاتێ ئەو هەجەلە. ئەو بۆ خۆشی خۆی دەژی وانێ بە من مەحتەلە، ئێواران لە زیاندانی دەخوا شیر و نەستەلە. یان بۆ پۆزی سناپی دەکێشێتن نێرگەلە، دەزانم بۆ یەک نابین لێک دوورین بە مەرحەلە. دڵی خۆی نادا بە من هێندە لێم بێ ئەمەلە، بۆ شوانەی مام یوسفی خۆزە دەڵێی ئەزەلە. دکتۆر دانا بەرزنجی هیوای میللەت و گەلە تۆ ڕەوەز گەردیە کارم کەوتۆتە پەلە مینە خانم خۆش دەوێ کارم کەوتۆتە پەلە ساڵیادی مینایە کەوتمە سەر مسەلسەلە کەوتمە سەر مسەلسەلە. ئای هەزار خۆزگەم بەو کەسەی ئەو کچەی بە بووشی دێنی شەوێ تاکو بەیانی لەگەڵ خۆی دەیخەوێنی دەست هەڵناگرم لە باڵای دێوانەمە لە شوێنی قاقا و پێکەنینەکەی غەمی دڵ دەڕەوێنی دڵدارم خۆشەویستم لەسەر سینام دوێنی شەو و ڕۆژ دەست بە دوعام خوا ئەتۆم لێ نەستێنی شەرتە لە پەنجەل دەکەم ئەڵقەی تازەی وشێنی ساڵیادی مینا خانیان بەندە بەندە پێک دێنی بۆ میر و بۆ مینای خوا لە بابیان نەستێنی بۆ شوانەی مام یوسفی ئەو یادگاریە دەمێنی هەبۆ ڕۆژ بیانی کوڕی مەرد خۆی دەنوێنی ئەحمەد فیتنس لێرێ بەندە بەندە پێک دێنی شادی ئەمین مەمۆیم هەموو ئەو شعرەی دێنی ساڵیادی ساڵیادی مینە خانی ئەو یادگاریە دەمێنی ئەو یادگاریە دەمێنی ئۆف زستانیان ئاویت پێم زستانیان ئاویت باز باوکچە بۆ من وێ و زستانیان ئاویت باز باوکچە بۆ من وێ و ڕۆژێ لای لایکی دی باشەوێ لەگەڵ من بێ باشەوێ لەکن من بێ. لەبەر سەر سینگت دەمرم دەڵێی باخچە و پاوانم لەبەر ئەو گەرنەی دەمرم پڕ لە مۆری و مەرجانم زولفت دەڵێی قەترانە کەس یەت لەسەر ملانە ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لەلا زیندانە لەسەر هیچ و خۆڕایی بۆ ئەم لێ دەکەی جانە بۆ چاوی تیر هاوێژت بۆ دەمکەیتە نیشانە نەکەی بڕۆی جەمبێڵی ماڵم بێ تۆ وێرانە جوانی وەک تۆم نەدیتێ لەناو هەرچی ئینسانە ئەوەی تۆی پێ جوان نەبێ بێدی نەبێ ئیمانە لە تاو بەژنێ باریکت حاڵی من پەرێشانە کەینێ قەولم پێ دەدەی دڵم تێنوی جێژوانە هەزار خۆزگەم بەو کەسە شەوێ لە تۆ میوانە بۆ شوانەی مام یوسفی لەگەڵ مشان بەشانم دکتۆر دانا بەرزنجی مەشهوری کوردستانە ساڵیادی مینا خانیە بۆی دەڵێم بەو چاوانە بۆ میر و بۆ مینای بە شادی هەردووشیانە بەندەی ڕەوەز گەردیمە بۆچی لێم نیگەرانە ئەمین مەمۆ دانیشتێ دەڵێ ئاغا و سوڵتانە دەڵێ ئاغا و سوڵتانە. لەبەر سەر کوڵمە دەمرم سوورە وەک پەڕەی گوڵی تازە تا ڕۆژێ دەمرم عیشقی تۆم سۆتای دڵی باڵای تۆ بۆ من نەبی دەمرم دەچمە بنی گڵی لەبەر وەی خۆشم دەوێ زۆر لەسەر خۆ واقڵی دڵدارم خۆشەویستم بۆ لە عیشقی من سڵی ماچی سەر کوڵمت خۆشە شیرنە وەشین و قوڵی لێوت دڵی خونچەیە خونچەیە لەسەر چڵی سنگت پان و بەرینە بوویتە پێشی ئۆپڵی شەقە دێنم لە کوڵمان وەک دەمانچەی تۆپڵی بۆ شوانەی مام یوسفی لێی تێک نەچێ مەنزڵی مینە هەر کچی تۆیە هەر بژی بە حاقڵی بەسڵامەتێ مینایە هەر دەڵێی چەپکە گوڵی عەبۆ ڕۆژ بیانی بۆی ناڵێم بە دوو دڵی ئامین مەمۆی لەبیر کەم بمرم بچمە بن گڵی بمرم بچمە بن گڵی. سەبرم لما هەناسەم هەتا کەی هەر لە دوو دبم دێوڕا لە بریم بەلەنجە قوربانیا تو چو دبم ئەگەر بمکەن بە پاشا لەسەر تەختی زمڕود بم خاوەنی مڵک و ماڵ و زێڕ و زیو و یاقوت بم بە قەدەوەی دڵشاد نیم گەر ساتێ ڕووبەڕوو دبم ئاوات و ئارەزوومە شەوێکت لەگەڵ زوو دبم دەوەرە بم دەرێ ماسێ فیدای گۆڕی مردوو دبم دەترسێم پێکی نەگەین لە سایەی تۆ پەڕپوو دبم یاخوا ماڵت وێران بێ گەر ساتێ لێت لالوو دبم ئەو کات لە تۆ دوور دەبم بمرم و لە تابوو دبم وە شوانەی مام یوسفی فیدای گۆڕی مردوو دبم عەبۆ ڕۆژ بیانی حەز دەکەم ڕوو بە ڕوو دبم ئەحمەد فتنس لێرەیە سوندم خواردێ مەزبوو دبم سوندم خواردێ مەزبوو دبم. ئای لەبەر ددانت دەمرم سپیە وەشی برنجی لەبەر سەر سنگت دەمرم نەرمە وەشی ئیسفنجی لەبەر جوت مەمکت دەمرم خڕن وەشی نارنجی جوانی تۆ بێ وێنەیە دایمەن مایە سەرنجی دەوەرە بم دەرێ ماسێ بۆ تۆم داناوە گەنجی خۆشە لە ئامێزم بی سەرخەینە سەر باڵنجی تۆ خوازبێنیت دەنێرم شێخ عومەری بەرزنجی شێت و شەیدای باڵاتم ماشەڵا جوان و قنجی هەڵت دەگرم و دەڕۆم دەچینە تەراسنجی هەولێرت لەسەر گێڕم تا دەگاتە گاینجی زەن بەناز لەنجەی دەکەی دەڵێی سەیارەی ڕەنجی ساڵیادی مینا خانە خۆشەویستی ئامانجی بۆ شوانەی مام یوسفی زۆر جوانی تازە گەنجی لە کوردستان مەشهورە دکتۆر دانا بەرزنجی دکتۆر دانا بەرزنجی. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێی لە دڵی مندا مەحبوبی چەند دڵ خۆشم ئەم کاتەی لەگەڵ ما ڕووبەڕووی هەرچی سەروەتی هەمە بە فیدای چاوی تووبی هیچ جوانێکم نەدیتیە هێندەی تۆ لێ هاتووبی وەک تۆ زللی و زۆرزان و بە شەرم و بە ئابڕووبی حەیفە لە ماڵێ بابت بێ تاقەت و ماندووبی تازە دەست هەڵژیردنیم هەتا بە ڕۆح زیندووبی سوندم خواردێ دەتینم هەموو دنیات لە دووبی کێ عەز دەکا پێک نەگەین لە ئاهی من گڕووبی لە چاوەڕوانی تۆدا دەسووتێم وەک یەعقووبی ئەو عێراقەی گەڕاو شیمال لەگەڵ جنوبی هیچ کەس نەبووە وەکو تۆ لە دڵی من جێگەی بووبی نەشەی باسی تۆ نەبی مەزداوم بە مەشروبی بۆ شوانەی مام یوسفی چەندە جوانە ئوسلوبی ساڵیادی مینە خانیە یاڕەبی سەرکەوتووبی هەرچێ دژ بە میریە لە ژیانی گڕوبی بۆ عەبۆ ڕۆژبەیانی لە دڵی مندا مەحبوبی شادی ئەمین مەمۆیە پەخشی کەن لە یوتوب.